بەڵێ بەڕێزان لە تەوەری یەکەمی بەیانیت باش کوردستان لەگەڵتان بەردەوام دەبین تەوەری یەکەم وەکو لە سەرەتاش ئاماژەم پێکرد کاریگەری یۆگا لەسەر بەهێزکردنی سەرنجدان و بەهێزکردنی تەرکیزە لە مێشکی مرۆڤەکاندا یۆگا چۆن دەتوانێت ئەو کەسانەی کە تەرکیز و سەرنجدانیان لاواز بووە یاخود بەرەو لاوازی دەچێت بە یۆگا بهێنرێتەوە حاڵەتی تەبیعی یاخود بەهێزتر بکرێت و زۆر بابەتی تر لەسەر یۆگا و بابەتی ئەم سەرنج و تەرکیزە کە ینی وەکو مێشک بەشێکی گرنگی جەستەی مرۆڤە چۆن بتوانرێت ئەم خاڵە لە مێشکی مرۆڤەکاندا لە ڕێگەی یۆگاوە بەهێز بکرێت گفتوگۆی بابەتە دەکەم لەگەڵ مامۆستا مادی ئەحمەد مامۆستای یۆگا کە لە ستۆدیۆ لەگەڵم ئامادەیە مامۆستا زۆر بەخێر بێ و بەیانیت باش. سپاس و بەیانی ئێوە و هەموو بینەرانیش باش. سپاست دەکەم مامۆستا بابەتی لاواز بوونی تەرکیز و سەرنجدان لە مرۆڤەکاندا چۆن لە ڕێگەی یۆگاوە دەتوانرێ معالەجە بکرێت و چارەسەر بکرێت و بەهێز بکرێت؟ تاوان پێشەوەی باس لە باری تەرکیز بکەی پێشەوەی باس لە کۆبیری بکرێت پێشەوەی باس لەم بابەتێکی ئێستا بەڕێزتان باستان کرد بکەین ئێمە گرنگە هەنگاوی پێش ئەوە باس بکەین تاوان ئینسان ناتوانێت تەرکیزێکی باشیە بێت گەر ریلاکس نەبێت گەر ئارام نەبێت چونکە مەشهەدێک قۆناغێک پێشەوەی کە تۆ هەنگاو بنیت بەرەو ئەوەی تەرکیزێکی باشتر دەبێ ئەبێم کەسە ئامادە بێت ئارام بێت ریلاکس بێت بۆیە گرنگە سەرەتا تەکنیکەکانی relaxation باس بکرێ پاشان تەمرینەکانی زۆر باشە تەرکیز باس بکرێ. ریلاکس چۆن ئەگا بەوەی کە تەرکیز لەدەست بدا؟ ئەو ریلاکسە چەند کاریگەری هەیە؟ هەر کاتێک ئێمە توانیمان ئارامیمان لە شوێنی خۆی بوو جێگیر بوو ئەوا توانین هەموو کات باری هاوسەنگی و تەرکیزمان بێڵینەوە چی گرنگە بۆی کە ئێمە باری هاوسەنگ ئارامیمان بێڵینەوە تەوان پرۆگرامێکی کە پێوترێ یۆگا نیدرا ڕاستەخۆ کاریگەری و لەسەر لایەنی ئارامی ئێمە هەیە. تەبعەن کاتێ باس لە relaxation ئەکرێ، کاتێ باس لە ئارامی ئەکرێ، ئێمە ناکرێ بە تەنها باس لایەنێکی جەسەدی باس بکەین. واتە من من تەنها بیر لەوە بکەمەوە جەستەم ریلاکس بێ. خۆ توانین بچینە مەلەوانگەیەک مەلە بکەیت سێرێکی تەواو لەش ریلاکس بووم. بەڵام هەموو relaxation انەی کە بە هۆکارێکی دەرەکی یاخود بە جوڵەیەکی تایبەت تۆ توانیت جەستەت جەستەت ریلاکس کەی بە هەمان هۆکاری دەرەکی ئەکرێت دووبارە جەستە ئارامی لەدەست بداتەوە بۆیە کاتێ باس لە relaxation ئەکرێ بێ گرنگی بە چوار لایەن بدرێت لە ناو ئێمەدا چۆن بتوانین جەستە ریلاکس کەین چۆن بتوانین زهنمان ریلاکس کەین چۆن بتوانین دەروونمان ریلاکس کەین چۆن بتوانین لایەنە سۆزدارەکانمان ریلاکس کەین لە یەک کاتدا دواتر هەمووشی پەیوەندی بەو خاڵەی کە مێشک تەرکیز لە بە تەئکید هەر چواریان پێکەوە ریلاکس ئەکرێن و هەر چواریان پێکەوە ئامادە ئەکرێن بۆ تەرکیزێکی باشتر. بۆیە گرنگی ڕاستەوخۆ یۆگا نیدرا ئامادەکاری نییە بۆ پرۆسەی relaxation، ئامادەکاری نییە بۆی کە من ئارام بمەوە. بە فعلی و بە کردارەکی تۆ ئەگات ئەگەێنێتە بارێکی ئارامی ڕاستەقینە کە هیچ هۆکارێکی دەرەکی ئاماد هیچ هۆکارێکی دەرەکی نابێتە هۆی لە دەستدانی ئەم بارە ئارامی کە ئێمە پێگەشتین و تێکەوتوین. زۆر باشە کەواتە ئەم یانی چوار شێوە ڕیلاکسنەی کە لە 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 جەستەوە لە مێشکەوە لە تەرکیزەوە یۆگاکە چۆن دەتوانێت لە چی خاڵێکی مێشدا کاریگەری لەسەر ئەمە دروست بکات تەرکیز بۆ مرۆڤەکان بگەڕێنێتەوە ینی وای لێ بکات کە ناونەنرێت لەوەی کە من تەرکیزم نییە ڕۆژانە سەرنجم نییە لەسەر شتەکان بیر و هۆشم دەچێت لەسەر شتەکان یۆگا چۆن دەتوانێت ئەمە ڕێکخاتەوە؟ تەبعەن بە بە قۆناغ بە قۆناغ بە دڵنیا بە قۆناغ قۆناغەکانی پرۆسەی تەرکیز کردن بەم شێوە دەست پێەکە کەسێک هەنگاوە نێت بەرەو relaxation بەرەو ئارام بوونەوە لە دوای هەموو ئارام بوونەوەیەک خۆشترین شت کە ئینسان هەوڵدات تی بکەوێت خەوتنە چونکە زۆرێک لەو فێرخوازانی کە ئێمە ڕاستەخۆ یۆگایان پێ ئەکەین لە دوای کە ریلاکسە بن ڕاستەخۆ خەویان لێکە گەر بۆ ماوەی چەند دقەیەکی زۆر زۆر کەمیش بێ چونکە ئینسان ناتوانێت بخەوێت هەتاوەی کە تاوە ریلاکس نەبێت هەرتانانە شەوەی کە ئێماچینە سەر جێگەی خەوتنەکانمان ئەگەر تاوە ریلاکس نەبین خەومان لێ ناکەوێت مەهماکان ئەگە زۆر زۆر هیلاکیش بین کەواتە قۆناغێک یەکەم قۆناغ ئارام بوونەوە دوم قۆناغ پێوترێ sleep خەوتن دوای ئەوە هەنگاوەکانی پرۆسی تەرکیز دەست پێکە پرۆسی تەرکیز ئاسان دەست پێ ناکات هەتاو کاتێک کاریگەری هەستەکانمان لە دەست نەداوێت کاریگەری هەستەکان چیە بۆ نمونە ئەو دەنگانێک کە ئێمە ئەیان بیستین ئەو هەستانی کە ڕاستە خۆ بەرجەستەمانەکەن بۆ مەگە ساردە گەرمە هەندێک جار کاتی باری دانیشتنەکەت بۆ باری دەرکیز لەشت ئازاری دەبێت بۆیە هەموو ئەمانە بە قۆناغێک دەست پێکا پێ وترێک کێشانەوەی زەهن لە هەستەکانمان واتە هەستەکانی ئێمە کاریگەریەک و کاردانەوەیەکی نییە لەسەر. ئەو بارە تەرکیزەی کە من هەڵم بژاردووە مەهماکان ئەگەر بارە تەرکیزەکەی کە من هەڵیشم بژاردووە خاڵێک بێ لەسەر جەستەی مادیم بۆنمە باشترین باری تەرکیزەوەیە کە چۆن بتوانین تەرکیز لەسەر هەناسەی سروشتیمان جێگیرکەین هەناسەی سروشتی هەناس ڕیتمی هەیە و لە هەمان کاتیشا بەرکەوتێکی جەستەیە تۆ توانی بە ئاسان بە لە ڕێی کونەلوتەکان تۆ هەستی پێ بکەیت شتێک نییە بڵێم وەهمیە تۆ ناتوانانی بەرجەسەی کەی هەمان کاتە بەرجەسە شەکرێت هەمان کا بەرجەسەش ناکرێت بۆیە پرۆسەی تەرکیز خستنە سەر خاڵێک لەسەر لەش یاخود هەر بابەتێکی تایبەت کاتێک دەسوێکە کە ئەم قۆناغانەمان بڕی بێت ریلاکس ببێتین دوای وەنەوز دێت و ئەڕوات دوای ئەوە زهنە هەستەکانمان کاریگەریکی زۆر زۆریان نامێنێت بۆ ئێمە یاخود گرنگیکی زۆر و کاردانەوەیەکی زۆری نابێت لەسەر ئێمە و پاشان هەنگاوی چوارەمە بێت کە پرۆسەیەکە پێوترێ پرۆسەی تەرکیز و لە دوای ئەوە ئەنجا بۆ قۆناغی پرۆسەی تەرکیزەکە خاڵێک هەیە کە یۆگا ئیش لەسەر ئەو خاڵە بکات لە مێشکا کە بە تایبەت تۆ بتوانی لە ڕێگەی ڕایەنانەکانەوە ئەمە بگەڕێنیتەوە بۆ مرۆڤەکان؟ چەندەها تەکنیک هەیە و ئاماژە بەوە ئەکەن چۆن ئێمە بتوانین ئەو کاتەی سەرنجدانمان لەسەر خاڵێک جێگیر ئەکەین تەواوی تەرکیزمان لە ئێمە پێڵین مێشک بەڵام باشە خۆ بە تەنها مێشک ئیشی ئەم ئیشە ناکا mind ی من زهنی من جێگیر بکەم لەسەر یەک دانە خاڵ mind ی من بۆ نمونە لەوانێ کۆمەڵێک لایەنی تایە لایەنی ژیریم چۆن جێگیر کەم لەسەر یەک خاڵ چۆن لایەنی یادەوەریم جێگیر کەم لەسەر یەک خاڵ چۆن لایەنی خودم جێگیر کەم لەسەر یەک خاڵ چۆن ئەو وزەی کە لەناو منا جوڵێنەری هەموو منت جێگیری کەم لەسەر یەک خاڵ واتە تەنانەت mind یش چەنەها بوعد و لایەنی هەیە کە پێویستە جێگر کرێ لەسەر یەک خاڵ تەبەن ئەمە شتێک نییە من بڵێم هەر لەگەڵ دانیشین ئەتوانین هەموو ئەمانە دەست بخەین هەروەکو فێرکاری وایە چۆن منە بێت دە ساڵ بخوێنم بۆی شەهادەیە بەدەست بێنم چۆن یاک دوو تا کۆتا یۆگاش بە هەمان شێوەیە و پرۆسەی concentration یش تەرکیزیش بە هەمان شێوەیە ئەشێ لە دوای چەند جەلسەیەک یەک لە دوایە گەر من یاخود من ئەگەر بۆ ماوەی مانگێک ڕۆژانە هەموو ڕۆژێک دە بۆ چارەک دە خولەک یا پانزە خولەک ڕۆژانە کاتم هەبێت تەرکیز لەسەر ئەو بابەتە دانێم کە مامۆستایەک پێی وتوم بە دڵنیا لە کۆتایی مانگەکە ئەتوانیت ناڵم سەد دە سەد بەڵام لە چاو یەکەم ڕۆژە باشتر توانین تەرکیز لەسەر ئەو خاڵە کۆکەیتەوە و ئەو بیر و بیرکرد ئەو بیرۆکانە و یاخود ئەو بیرکردنەوانەی کە لە یادەوەریمانەوە بەشێکی زۆری دێنە سەر یادەوەری ئێمەش هەموو شتانی تایە کە ڕەبتیان بە ڕابردووە هەیە یاخود ئەو پلانە بێمە سەرەوە لە ڕاستی یانیسا ئەگەر لە کۆمەڵگای کوردیا وەریگرین بە sample دەمی هەرکەس بکەیتەوە ڕەنگە گەنجە ینی پڕ وزەیە پڕ تاقەیە بەڵام ئەڵێ سەرنجم نییە لەسەر شتەکان مێشکم زۆر زۆر ماندووە ئەمە بۆچی تەمەن ینی پێوەرێکە بۆ ئەوەی کە سەرنجدان لە دەست بدەی و بتەوێ بە یۆگا بیگەڕێنیتەوە و لەم کۆمەڵگای ئێمەدا زۆر شتەکان لە یەکەت دێتەوە ئەگەر سەیری ڕابردووەکەی کۆمەڵێش سەیری داهاتووەکەی کۆمەڵێ مەعانات و ئەوانەت ڕەنگە لە پێش بێ بۆ گەنجێک چۆن وا بکەیت تۆ ئەم ئارامیە بەدەست بێنی و بە عەقڵ بیر لە شتەکان بکەیتەوە بۆی کە سەرنجەکانت پەرش و بڵاو نەبن؟ ئەمە پەندێکی عەرەبیە نازانم من بەس بە کوردی ئەڵێم ئەڵێ هەموو شتێکی زیایە نەقسە هەر شتێک کە لە زیادی خۆی بەکارهێنا نەقس دروستەکە ئێمە زیاد لە پێویست سەرنجدانمان بۆ لایەنی دەرەکی هەیە کە هەندێکیان بارگرانین بۆ سەرما زهنی ئێمە لە هەمان کاتدا بۆ نمونە مۆبایلەکانمان پێویست ناکا ئێمە خۆمانی پێوە مەشغوڵ کە چیەک ئەوەند هەموو کاتێک کە ئێمە ڕۆژانە دەدین بە مۆبایلەکانمان کە هەندێک جار پێم وابێ سەیری شتێکی گرنگ کە ناکەین ئاساییە گەر سەیری مۆبایلەکەت کەی دانیشتی سەیر فیلمێکەکەی گوێ لە هەواڵێکە گری بەڵام خۆم هەواڵە هەمووی چەند دقەیە کاتە خیانە ئەی دوایی کاتەکانی تری ڕاست نالۆجیکیە نامەنتقی ئەگەر چواری بەیانی بخەیت تا چواری بەیانی دانیش بێتی سەیری مۆبایلەکەتت کردبێت جا بە هەر هۆکارێک بێت لەشی ئێمە سیستمێکی بایۆلۆجی عقلێکی تایبەتی هەیە لە یەکەم ڕۆژی ژیانەوە تا ئێستا شتە بەم شێوە هاتووە شەوان پێویستە ئیسراحەتکەی بە ڕۆژ پێویستە کردار بنوێنی ئێمە هەندێک کەسمان هەیە ڕێک ئەم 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 جوڵەیەمان پێچوانە کردێتەوە هەموو ئەمانە ئەو زیادانن کە لەسەر لەشمان دروستمان کردون و بوونەتە بارگرانی ماڵێکی جەنجاڵ یاخود ماڵێک کە هەڵپژاو و داپژاوە کاتی زۆر پێویستە تا پاکیەکەیتەوە ئێستا ئێمە سەرەتا بۆی باری سەرنجمان ڕێکخینەوە ئەبێ شتە زیادانە بکەینە دەرەوە کە لە بارگرانی لەسەر شانی ئێمە ئەشێ شتەکان تەنانە گەر خودی خوێندنیش بێ خوێندن و خوێندنەوەش کە شتێکی گرنگە بۆ ژیانی هەر یەکێکمان ئەبێ لە سنوورێکا بێت کە هۆکار نەبێت بۆ لە دەستدانی تەرکیزم مەهماکان خودی بابەتی خوێندن بۆ کۆکردنەوەی تەرکیزە بەڵام هەندێک بار هەندێک کات پێویستە فێرخوازێک gap ێک بدات بە خۆی کە هیچی تیا نەکات چونکە. هەر شتێکی زیادە لەسەر لەش دروست بوو ئارامی ناڕەحەتی لە لەدەستدانی سەرنجدان و تەرکیز دروست دەکات بۆیە یەکەم شت گرنگە ئەم کەواتە مرۆڤەکان خۆشیان دەتوانن یانی ئەمە بەدەست بێنن؟ بە دڵنیا کە دەتوانرێت بەدەست بێنن شتێکی مەحاڵ نییە تەنها ئەو شتە پێویستیانە بکەن کە پێویستە بیکەن لە کاتدا هەندێک کات تۆ تەنها پێویستە کە دابنیشی چای بخۆیتەوە جەست متعە تەنها متعە ببینی لەو لەحزەی چا خواردنەوە ئەتەوێ بڕۆیتە پارکێک تەنها پیاسەکەی نەک لە پارکێکیشان بە پیاسەکردنەوە بە مۆبایلەکەمەوە من پیاسەکەم نا مۆبایلەکە لە ناو سیارەکە جێ بەلەگەرە تۆ پیاسەیە بکەیت تەنها ببە لەو شوێنی کە تۆ تیایدا بیت ئەتێ چێژ لە نان خواردنەکە ببینی هەندێک کات نان خواردنەکانمە بەدەست مۆبایلەکەمە بەدەست و خەریکی ینی ببورە من وشەی مۆبایل زۆر بەکارم چونکە ئێستا بۆ بە بەشێکی سەرەکی لە ژیانی هەر تاکێک ئەمە من تەنان لە زۆر وڵات نەخۆشی سۆشیال میدیای نەخۆشی ئەم لایەنە ئەلکترۆنیانە هەر ینی پێویستە چارەسەر بکرێت و مەسەلەوە نیە کە وشەی چارەسەر بەکاری واتە عیلاج بکرێت نانا ئەم بابەتە پێویستە چارەسەر کرێت چونکە کوردەواری لە ساڵ بە ساڵ خۆزگەم بەپار ئێمە وامان لێ دەبێت دایمە بگەڕێنەوە پێشتر کە تەنها مۆبایلێکی نۆکیا هەبوو هیچ شتێکی تیا نەبوو پێمان بوو لە ئێستا باشتر بوو کە باشترین ئەجیزەی متەتەوەری تیا بەکار هەیە و ئێمە دەتوانین بەکاریان بێنین. هەموو شتێک پێویستە لە ژێر کۆنترۆڵی ئینسانا بێت، چونکە گەر نەتوانی کۆنترۆڵی کەی دواتر کۆنترۆڵت ئەکا و هەموو شتێک کە تۆی کۆنترۆڵ کرد هۆکارە بۆ لەدەستدانی باشە تەرکیز. کەواتە ئەم شتانەی کە ئێستا لە ژیانی ڕۆژانەی ئێمە زۆر بەکاریان ئەیەنین جەنابت فەرمووت یانی زۆر جار شتە زیادەکان زیانیان بۆ مێشکمان بۆ جەستەمان بۆ لایەنی مەعنەویش دەبێت چەند خەتەرە کە ئێستا یانی لە تەمەنێکی مناڵیەوە ژمارەیەکی زۆر گەنجیش ئەمانە دەکەن بۆ سەر تەرکیزیان کە خەتەر دروسەکا لە پاڵیا وەرزش ناکەن لە پاڵیا خۆراکیان ڕێک ناخەن لە پاڵیا یۆگا ناکەن ئەگەر ڕێنمایی ئەو کەسانە بکەی بۆەوەی کە ئەگەر تااقەتی ئەمانەشیان نییە بە چ ڕێگەیەک دەتوانن هادئ بنەوە و مێشکیان ئەم تەرکیزە بە شێوەیەکی فراوان لە دەست نەدا بەپێی تەمەنەکەیان کە تەمەنێکی کورت بێ. دێڕێک گەر بڵێم بۆ هەموو هەموو کەسێک نەک تەنها بۆ گەنج تەنانەت خۆ مەسەلە نییە پێویستەکات تەنها گەنج تەرکیزی هەبێت هەموو مرۆڤێک هەموو پێویستەکات مرۆڤێک تەرکیزی حتمما دێمە هەبێت. سەر بەتەمەنەکانیش لەبەرەوە ئەندێ بەتەمەن هەیە یعنی ڕەنگە مۆبایلیش بەکار نێنێ کە ئێمە وەکو نمونەی سەرەکی بەکارمان ڕەنگە خەویشی باش بێت لە نۆی شەو دەی شەو بخەوێ بەڵام چۆن ئەڵێی شتەکانی بیر نامێنێ تەرکیزکردنی باش نیە ئەمە پەیوەندی بە چیەوەیە لە ڕابردووە ئەوەی نەکردووە یا ئەو خاڵانە یاخود گرنگترین باری سەرنجدان یاخود باری تەرکیز گەڕانەوەیە بۆ ناو خۆت و یۆگاش هەر بۆ ئەمە لێرەیە باش. چۆن ئێمە بتوانین دیقەتدانەکانمان بۆ ناو خۆمان چڕ بکەینەوە کاتێ وشەی دیقەتدان بەکارێنم مانای ئەوە نییە من لە ناو خۆما شتێ بدۆزمەوە گرنگ ئەوەیە من زۆرترین باری تەرکیزم لەسەر خودی خۆم بێت لە ئێستامدا بەڵێ. نەک خودی خۆم لە ڕابردوومدا نەک خودی خۆم لە داهاتوومدا. هەردوو ئەم بابە، ئەم دوو زەمەنە کە تێئەپەڕن تەنها زەمەنێک ئەمێنێتەوە کە زەمەنی ئێستایە. چ بۆ گەنج، چ بۆ پیر، چ بۆ هەر تەمەنێک. گرنگترین شتێک کە ئێمە پێویستە بەدەستی بێنین چۆن بگەڕێینەوە باری ئێستەمان و تەرکیز لەسەر خودمان لە ئێستاماندا جێگیر کەین و کۆبکەینەوە. تەبعەن لە هەر تەمەنێکدا بیت هەمووشە چۆن خواردنێکی زیا کاتێک ئەخورێ کەسێک تووشی نەخۆشیەکە تەسەمومەکە هەموو شتێکی زیاش بە هەمان شێوەیە بەڵام تاکە شتێک کە هیچ کات تەسەمومی پێ ناکرێت کە ئێمە ئیشباع بین تێر بین لە خۆمان هەندێک جار زۆر ئەمدا ئەم دەرانم زۆر بیستوە هەندێک کەس دەڵێ من نامۆم بە خۆم بەڕاستی هەندێک جار بیری خۆم ئەکەم. وەڵا مامۆستا ئەوە ڕوونکەرەوە بۆ بینەرانیش هەر چۆن تێر بی کەسێ تێر بێ لە خۆی. تا چەنە ڕازیت لە خۆت؟ تا چەنە لەگەڵ خۆت دایت؟ تا چەنە ئاشتیت لەگەڵ خۆت؟ تا چەنە لە خۆت ڕازیت؟ تا چەنە خۆتت خۆشەوێ؟ ئایا شەرم ناکەین لەو کاتانەی کە ئەچینە بەر ئاوێنە قژمان داهێنین؟ ئایا بەڕاستی خۆتت خۆشەوێ هاوکاری خۆتیت؟ هاوکاری خۆت ئەوە نییە هاوکاری خۆت بوون ئەوەیە حەقی خۆت بدەیت بە خۆت بۆ نمونە من من وردایمە وشەی قەرز بەکارێنم ئێمە قەرزاری خۆمانی پێویستە تەن جەستەیەکی تەندروستمان هەبێ کێ لە ئێمە 100% تەندروستە پێویستە بیرێکی جێگیرمان هەبێت کێ ئێمە لە 100% بیرێکی جێگیرمان هەیە کێ ئێمە کێ لە ئێمە توانیەتی بگاتە ئەوجی هاوسەنگی ئەمانە قەرزاری خۆتی کە تۆ پێویستە بیدەیتەوە بە خۆت چونکە گەر من تەندروست نەژیام ناشتوام تەندروست وزەی ژیان سەرف بکەم ناتوام تەندروست لە ناو ژیانە هەنگاو بنێم ئەمانە من ناوم ناوە قەرز بەڵام زۆر بەمان ئەنی بەس لە کاتی نەخۆشییا بیرمانەکەێتەوە ئاه لەشم فلانە شتێت یا لە کاتی ماندووبوونێکی زۆر زۆردا بۆیە منە ئەمانە حەقی ئێمن کە پێویستە بیدەینەوە بە خۆمان کاتێک وشەی تێربوون بەکارم وشەی تێربوونم بەکارهێنا هەموو لایەنەکانی خۆت لەمست کردوون دەرکت کردوون بۆ نمونە باز لە دەروونەکرێ من چۆن بتوانم لە بارێکی. نەخوازراودا لایەنی دەروونیم کۆنترۆڵ کەم. چۆن بتوانم ئەو کاتەی بە حەدەسێک ڕوو ئەدات لە ژیانمدا ژیریانە هەڵسەنگاندنی بۆ بکەم و و چارەسەری ئەو بابەتە بکەم کە ڕووی داوە نەک هەڵچوونێک ڕوو بدات و دواتر پەشێمانیش بمەوە لەو هەڵچوونەی کە کردم سەبارەت بەو شتەم. لایەنی جەسەدیش هەمان شت. ئەو کردارانەی کە ئێمە ئەیکەین ڕۆژانە بە ئەنجامیان ئەگەێنین باشە گەر لاواز بین ئەتوانین هەمان کرداری ڕۆژانە بە ئەنجام بگەێنین خۆ یۆگا هەر ئەوە نییە کە وات لێکا ماسولکەیەکی زۆر بەهێز دەبێت نا توانای بە ئەنجام گەیانی کردارت دەبێت لە ناو ژیانی ئاسای ڕۆژانی خۆتدا جا ئەو کردارە لە بچووکترین تا قورسترین شت کە تۆ دێتە بەردەمت کاری تۆی وە پێویستە یۆگاوە دەکات کە ئەو قەرزانەی کە مرۆڤ قەرزاری خۆیەتی بە جەستە بە مێشک بیاتەوە؟ دوو لە. ناکاری لەسەر بکات؟ دوو لە ئێمە لیمپی پێڵێن دوو لە گرنگترین بەشەکانی یۆگا کە پێیان وترێ یاما و نیاما یاما واتە ئەو ئەرکانەی کە قەرزاری کۆمەڵگایت ئەرکە کۆمەڵایەتیەکان پێویستە من ناو منا وشەی قەرز بەکارێنم تەنها وشەیەکە تەعبیرامێزە بەڕاستی قەرزاری کۆمەڵگایت پێویستە بیدەیتەوە بە کۆمەڵگا لیمپێکی تریان بەشێکی تریان قەرزاری خۆتی پێویستە بیدەیتەوە بە خۆت. ئەم دووە وەکو چۆن ئێمە هەموو مرۆڤێ بە دوو قاچ هەنگاوەنێ کە سروشتیان پێویستە بڕوا هیچ کێشەیەکی نییە باشە گەر قاچێکمان نەبێت ئەبێت ڕۆشنەکانمان چەندێک ناڕەحەت بێت یۆگاش هەمان شتە بە دوو قاچ هەنگاوەنێ قاچێکیان قەرزاری کۆمەلگای پێویستە پێویستە بدرێتەوە بە کۆمەلگا قاچێکیان قەرزاری خۆتی و پێویستە بیدەیتەوە بە خۆت بۆیە کە پێیانوتە یاما و نیاما و نیاما تەواوی ئەو ئەرکانە لەخۆگرێ کە ئەو قەرزارن تۆ پێویستە بیدەیتەوە بە خۆت یەکەم قەرزێکیش کە پێویستە بیدەیتەوە بە خۆت پاک و خاوێنیە چۆن بتوانین خۆمان پاکەینەوە پاکردنەوە بە واتای شۆردنی لەش نایەت خۆم جەستەمان پاکەینەوە بەشێکی چۆن بتوانین دەروونمان پاکەینەوە چۆن بتوانین mind و زهنمان پاکەینەوە باشە هەموو ئەمانە یەکێک لەو شتانێک کە پێویستە خۆمانی لێ پاک بکەینەوە ڕقە حەسوودییە، ڕق لێبوونەوەیە، ئازار، ئەم هەموو ئەمان نائارامییە، حەسوودییە، ئەمانە گەر دقەت بە لەناو هەموومانە زۆری کەڵ ناو هەمووانە دانی لەناو خەڵکانێکا کە هەن و ئاسانیش ناتوان خۆیان لە لەو ڕقەدام بماڵن لە هەمان زۆر باشە ئیستا ڕەنگە بینەران بڵێن باسەکە تەرکیز و ئەوانە بوو ئەمە چۆن ببەسینەوە بە تەرکیزی کەسێکەوە بە نمونە من یعنی ڕۆژانە زۆر جار قسەم بۆ کرێت تەرکیزم لای قسەی بەرامبەرەکەم نیە لای قسەی جەنابت نیە و ئەمەوێ کارێ بکەم لە فڵانە سەعاتە لەو دەقەیە هەر بیرم نامێنێت چیم ویستومە چی بکەم و مێشکم بە شتی ترەوە مەشغوڵە ئەمانەی کە باست کرد لەگەڵ خۆمانە ئاش بینەوە گرنگی بە خۆمان بدەین و لەگەڵ کۆمەڵگاشا وەکو جەنابت ئاماژەت پێکرد بە شێوەیەکی تەندروست مامەڵە بکەی چۆن لایەنە فکری و لایەنە تەرکیز و ئەوانەی مێشکت ڕێک دەخاتەوە ئۆتۆماتیکییەن؟ ڕێک من نمونەی ماڵەکەم هێنایەوە گەر ماڵێک پاک بوو ئەتوانێت میوانی بۆ بانگ کرێت بۆ نمونە زۆر زۆر سادە گەر دیقەت بن یەکەم قەرز کەوتم پێویستە بیدەینەوە بە خۆمان پاکردنەوەیە باشە گەر من خۆم لەو هەموو جەنجاڵیە جەسەدی و دەرونی و ئەقلی و هزریە داماڵی کەواتە من چیم کردووە؟ هەر خودی خۆی ئەم پرۆسەیە کاتێ من وشەی ڕقم بەکارهێنا بیکەینە دەرەوە حەسوودیم بەکارهێنا بیکەینە دەرەوە باشە هەمە هۆکار نییە بۆی من کە تەرکیزم لەسەر خۆم بێ ڕاست خودی پرۆسەکە ئەمە یۆگا شتێک نییە من بە تەنها پێویستە دابنیشم بۆ پرۆسەی تەرکیزکردن بۆ ئەوی کە من تەرکیز جێگیرکەم هەمووی پێکەوە هۆکارن بۆ ئەوی کە من تەرکیز لەسەر خۆم جێگیرکەم واتەوە نییە بڵێ وەڵا من تەنها جەستەم ئەجوڵێنم ئەمە تەنها تەرکیزە لەسەر جەستە نە بۆ نمونە جوڵەکانی یۆگاش پێویستە تەواوی جوڵەکانی یۆگا بە تەواوی تەرکیزەوە بکرێت چونکە شتێک نییە تەنها movement بێت تەنها بجوڵێنی تو مێشک و تەرکیزی لە شوێنێکی کەواتە مامۆستا ئەگەر من تەرکیزم لە دەستدا بێ بزانم خەلەل لەو هەموو شتەی کە تۆ باست کرد بوونی هەیە لە جەستەما یەکەم لە ژیان یەکەم شت پێویستە ئەوە لێک بدەیتەوە یەک ئەو خاڵانەی کە هۆکاری لە دەستدانی تەرکیزن چ جەسەدی بێت چ لە ژیانی ڕۆژانەدان زانا وەک چۆن تەنکێکی سەربان زۆر گەورەترین کون زۆرترین ئاوی لێڕوە ئێمەش ئەو شتێک کە زۆرترین بەکاری هێنین و هۆکارە بۆ لە دەستداین تەرکیزان پێویستە لێرەوە چارەسەرکەین کەواتە ئەو شتانەی کە وەکو چۆن بەدالەیەک خەتی connection ی ئارزیەکان زۆرترین ڕەتی لێبێتەوە ئێمە هەوڵدەین زۆرترین ڕەبتەکانی خۆمان و دەرەوە من ناڵێم بە پچڕێنین دایخەین off یکەین چونکە پچڕاندن شتێکە off کردن شتێک ڕاست ئەو کاتێک کە من پەیوەندی خۆم و دەرەکیم کەم کردەوە کەواتە ئەو سەرنجدانی کە داومەتە دەرەوە ئۆتۆماتیکە نەگەڕێتەوە بۆ ناو خۆم ئێ من چەندێک سەرنجم بژێرمەوە بۆ ناو خۆم ئەوەندە باری تەرکیزی هزری و فکریم لێرە زیاترە لە هەمان کاتدا. ڕاست باسی تەمەنەکانم کرد یانی بۆ مەسایلی سەرنجدان و تەرکیزکردن. ڕەنگە لە لایەنی بڵێن نازانستیەوە کەسێک کە تەمەنی گەورە بووە ه ساڵە هشتا ساڵە بەلامانەوە ئاسایی بێ کە تەرکیزی نەماوە بەڵام کە گەنجێ تەرکیزی نابێ ڕۆژانە نازانێت چی دەکا نازانێت چۆن بڕیار دەدات ئەمە خەتەرە چۆن دەتوانرێ ئەم ڕەبتە دروست بکرێتەوە کە چەند بۆ کەسێکی بەتەمەن خراپە تەرکیز لەدەستدا ئەوەندەیش بۆ گەنجێک؟ ئێوە ڕێنماییتان چییە لەم بارەیەوە؟ ئەگەر مەسەلەن نەیەت یۆگا بکات، شارەزاییشی لە یۆگا نەبێت، دەتوانێت لە ڕێگەی چی ترەوە ڕۆژانە تەرکیز بۆ خۆی بگەڕێنێتەوە، کاتەکانی ڕێکبخات لەوەی کە تەرکیز لە مێشکا لەدەست نەدا؟ لای من بەرنامەڕێژی زۆر زۆر گرنگە، organization ی ژیانی خۆت، ئەمە گرنگترین شتێکە. لە ژیانا هەموو کات شتی نەخوازراو دروستە بێت شت پێڵێن حاڵەتی ئیستسنائی لە پرا تۆ پلانێکت هەیە پلانەکە تێکەچێ بە هۆکارێکی دەرەکی بەڵام ڕێکخستنەوەی ژیان گرنگترین شتە دوو مەبەست لە ڕێکخستنەوەی ژیان بە مەبەستێک بەکارێنم ئێمە وزە هۆکاری بنیادنانی ژیانی ئێمەن گەر من توانیم وزەی پێویستم هەبێت لە هەر کاتێک کە من ژیانی خۆم بەڕێ ئەکەم کەواتە هۆکار نییە بۆ لە دەستدانی تەرکیزم کەواتە خودی ڕێکخستنەوەی ژیان مەبەست لێی خەزنکردنی بڕێک لە وزەی تایبەتی خۆتە نەک وزە ژیان عەشوایی بڕوا و تۆش عەشوایی وزە سەرف کەی وزە کاتێ وزە سەر وشەی وزە بەکارم ئێمە لە یۆگای پێڵێن پرانا پرانا واتە وزەی ژیان وزەی حەیەویەت لە ناو ئێمەدا چەندێک وزەی حەیەویەت وزەی زیندوێتی وزەی بنیادنان لە ئێمە زیاتر بێ ئەوەندە باری تەرکیزمان زۆرە ئەم وزەیە بەشتە ناپێویستەکان لە بە هەدەرەچن و لە دەست دەچن ئەمە یەک ڕێکخستنەوەی ژیان زۆر زۆر گرنگە دوو دوای ئەوەی کە من ژیانم ڕێکخستەوە پێویستە پرۆگرامێکم هەبێ وشەی پرۆگرام جا گرنگ نییە یۆگا بێ هەر شتێک بێ ئەشێ هەموو ڕۆژە داینێ نیو کاژمێر بچێ بۆ پارکی ئازادی تەنها پیاسە بکە و پێما بێ یۆگا نیە هیچ ڕەبتی بە یۆگاشەوە نییە. ڕاست. بەڵام واتە من شتێک دائەنێم و مەبەستم لەو شتە لەو پرۆگرامە کە بە ئەنجامێ گەنم بۆ کۆکردنەوەی تەرکیزم بێت نەک هەر تەنها سوڕانەوە بێم لە سوورانەوەی من بێت لە پارکی ئازادی بە نمونە باسیەکەم واتە بەرنمەیەکی سابت کە بخرێتە ناو ژیانی ڕۆژانەتەوە لەوەش گرنگتر پشودان پشودان بە واتای گەیشتن بە پرۆسی ئارامبوونەوە چونکە گەر من توانیم ژیانم ڕێک بخەم و پرۆگرامێکی سابتم هەبێ و لەش و دەروون و زهنم ریلاکس کەم حتمما من هەمیشە کەسێکی بە تەرکیزە بم کەسێکم کە پڕ بم لە سەرنج جا لە هەر تەمەنێکا بێ لە گەنجە لە ناوەندە لە کەسێکی بە تەمەنە وەکو پێشتری شتمان کەسەکان خۆیان دەتوانن کار لەسەر ئەوەی خۆیان بکەن و زۆر بە باشی ڕێکی خەن بەدڵنیا سپاس بۆ مامۆستا مەهدی ئەحمەد مامۆستای یۆگاکان بەیانی لە ستۆدیۆ لەگەڵم بووی سپاس بۆ ئێوە.